سڵاو بینەرانی شارپرس شەوتان باش ئێسێمە لە قامێتی قەزای دەربەنیخانەوە ئەم ڕاستە و خۆتان پێشکەشەکەین کە زانیاریتان لە بارەی گەیشتنی بنزینی عراقی بۆ دەربەنیخان بۆ بڵاوەکەنەوە کە پێشتر شاری دەربەنیخان بەهۆی چەند گرفتێکەوە کات بەهۆی ئەوەی بنزیخانەکان قبوڵی ئەویان نەبوو بنزینی عراقی لە بنزیخانەکانیان دابش بکەن پێشتر بنزینی عراقی بە ڕسمی ناتۆتە ناو دەربەنیخانەوە تاوەکو ئێستاش ئەوایە بڕیار بوو ئەمڕۆ کە ڕۆژی پێش نەورۆزە ئەبوو بنزینی عراقی لە بەرەمێنوتەکانی سلێمانیەوە بگاتە شاری دەربەنیخان لەلایەن بنزیخانەکانەوە دابش کرایە بەسەر شۆفێرانی شاری دەربەنیخان بەڵام نەگەیشتوە ئێستا ئێمە قایمقامی قەزای دەربەنیخانمان لەگەڵایە بۆ زانیاری زیاتر لەبارەی ئەو گرفتەوە بزانین بە دوواداچوونەکەی بزانین بۆچی بنزین نەگەیشتوتە دەربەنیخانەوەکەی بڕیارە بگاتە دەربەنیخان کاک سڵەمان فەرموو بۆ ئێرە ئەگەر پێمان بڵێ بۆچی بنزینی عراقی تا ئێستا نەگەیشتووە کە ئەبواە ئەمڕۆ پێش جژنی نەورۆزە و سبینی خەڵک دەرچوونەکە بنزینی عراقی هەبواە بڵێ لەسەر داواکاری زۆری هاوڵاتیانی شاری دەربەنیخان بە مەبەستی هێنانی بنزینی عێراقی ئێمە هەوڵەکانمان هەمیشە چڕ کردوێتەوە بە مەبەستی هێنانی بنزینی عراقی خۆشببختانە ئەمڕۆ لەگەڵ خاوەن بنزیخانەکانی دەربەنیخان گەشتی نەڕێکەوتن لەوەی ئەم شەو تا سبەی بۆ دوو سبەی بنزینی عراقی بگاتە شاری دەربەندیخان. زۆر باشە بۆ چی قبوڵیان ناکردانی چۆن ئێوە کێشەکەتان چارەسەر کرد لەگەڵیانە چۆن کۆبوونەوە چۆن گەیشتنە ڕێکەوتن بەڵێ ئەوان بیانی ئەویان بوو کە ئەم بنزینە خێرێکی وایتیانە بۆ ئەوان و بگرە زۆر جارەیە دەبێتە هۆی زەرەربوونیان بەڵام ئێمە وتمان ناکاتە ئەوەی کە ئێمە بێبەش بن وەکو سەر جەمشار و چارچەکانی تری کوردستان بۆیە جەقتمان کردەوە وتمان هەموو ڕێکارێکی یاسایی و ئیداری دەگرینە بێ بەر لە پێناوی هێنانی بنزینە عراقی من دەمەوێت لێرەوە زۆر سپاسی پارێزگاری سلێمانی بکەم و بەڕێ بەری گشتی بەرهەمە نەوتەکانی سلێمانی کەم بەڕاستی هاوکار و پشتیوانمان بوون و شەڵات تەمە ناکەین بنزینی عراقی ئەم شەو سبەی بگاتە دەربەندیخان هاوڵاتیانی دەربەنیخان دڵنیا بن کە ئیتر ئەم گرفتە دووبارە نابێتەوە بەڵێ دڵنیان دەکەینەوە ئینشاءڵڵا سپاس بۆ ئێوەش کە هاوکارمان بوون و پشتیوانمان بوون و داواکارەکانی خەڵتان بە ئێمە گەیاند. زۆر سپاس کاک سلەمان بینەرانی بەڕێز وەکو پێشتر وەکو جەنابی قایمقامی ئاماژەی پێکرد ئێمە لە ئێوارەی ئەمڕۆ لە ڕاستەوخۆیەکدا کە گرفتەکانی گەرمیانمان باس کرد یەکێک لە بڕگەکان یەکێک لە تەوەرەکانەوە بوو کە شۆفێران داوایان لێکردین دەنگیان بگەێنین بە ئیدارەی شارەکە کە بنزینی عراقی ناگاتە شاری دەربەنیخان خۆشببختانە ئێستا پاشەوە قایمقامی دەربەنیخان لەگەڵ بنزیخانەکان کۆبوونەوە بڕیارە لەمە دووە ئەم گرفتە چارەسەر کراوە و بنزینی عراقی بۆ یەکەم جار بە ڕسمی بگاتە شاری دەربەنیخان و شۆفێران و خەڵکی شاری دەربەنیخان پاش ئەم بە دوواداچوونەوە و پاش ئەم هەوڵانەی قایمقامێتی قەزای دەربەنیخان لەمە دووە بنزینی عراقی وەربگرن.